عدنان محمد او پێشمەرگە گەرمیانەی کە لە نۆیەمین ڕۆژی مانگی یەکەم ساڵدا لە هێرشێکی تیرۆریستانی دەوڵەتی خلافەتی ئیسلامی ناسراو بە داعش لە میحۆری گوێر بریندار بوو هەمان شەو باوک و براکانی فریای دەکەون و ڕزگاری دەکەن پاشتر دەهێننەوە بۆ دەڤەری گەرمیان ئەو لە 23 چواری ئەمساڵ لەگەڵ چەند پێشمەرگەیەکی دیکەی بریندار لەلایەن وەزارەتی پێشمەرگی حکوومەتی هەرێمی کوردستانەوە ڕەوانەی ئەڵمانیا کران ئێمە 5 کەس براین بۆ ئەڵمانیا بە فڕۆکەی عسکەری بردمانیان بۆ ئەڵمانیا لەلایەن وەزارەی پێشمەرگەوە هاوکاریمانیان کرد لە 23 چواری 2015 من لە 5 مانگ بوو دوو کەسمان هێنە هاوردمانیان و لە ئەڵمانیا سە دوو کەسمان ماوە لە ئەڵمانیا ئێمە دوو کەس بە یەکوە هاتین کەسێکی کەمان پێشتر ڕوانەی کورسان کرا چوار نەشتەرگەری بۆ قاچی ڕاستم بۆ باڵم بۆ سکم بۆ سەرم وەڵایی وەزارەی پێشمەرگە من ئەو شۆی بریندار بووم لیژنەی پزیشکی هات بلام بۆ نەخۆشخانەی ڕۆژاوا لە هەولێر بە پێی لیژنەی پزیشکی لەلایەن وەزارەی پێشمەرگەوە پشکنینیان بۆم کرد وەڵا من داواکەم وەکو من چی لە دەرەوە بێ چی لە ناوە بێ چارەسەریان بۆ بکری وەڵاهی تا بینامەوە هاتینە بۆ مسەشوە وەتەمای نەبووم وتم نایبینم تر یەک جایی تر کل ایراد لە کەلارات و دەر بچو لە گوێل لە دەوری گیراوە زامار برنداری قورس قورس پێنج کەس سیانی شەهید بێ و دوانی وە خۆی وە زامار بوون ئەو پێشمەرگە بریندارە لەگەڵ سێ پێشمەرگەی دیکە سێ ڕۆژ پێش ئێستا لە بەرلینی پێتەختی ئەڵمانیاوە ڕەوانەی هەرێمی کوردستان کرانەوە ئەو لە ساتەوەختی بریندربوونی تا ئێستا داوای بینینی سەرۆکی هەرێمی کوردستان دەکا مەبەستی داواکەشی بۆ ڕێگا ڕوون دەکاتەوە وەڵام من ئامادەم دووبارە داوای بینینی سەرۆکی هەرێمەکەم وەڵای من بۆ داواکەم کاتێک پێشمەرگەیە بریندار بێت برا پێشمەرگەکانی کە ئەفسەرەکانی کە بچنە هانایوە ئامادەشم دووبارە بچم بۆ ببەرەکانی جەنگ وا پێنج مانگە ئەم پێشمەرگە بریندارە خوازیارە سەرۆکی هەرێمی کوردستان ببینێ و پێی بڵێ با بەرپرسان لە بەرەکانی جەنگدا پێشمەرگە بریندارەکان جێنەهێڵن ئاخۆ ئەو خۆزگەی ئەو پێشمەرگە دێتە دی بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان